عادلێ. کورە کاکە بابم چویتە مارە چ لەو گۆڕەی لە مەنتیقە چی هەر نازانم چێن دەرە. کورە تۆ بەڕاستی وە دەرێ؟ ئەرێ وەڵا کاکە. کورە لە دووی بڕۆ. بڕۆ بزانە چێ وە دەچی بزان چ باسە. لۆم پێ بکەوە. بە چ بچمە ژوورێ دەتەوێ بە کوشتنم بدەی حەیام بچی؟ وەرەوە وەرە لێگەڕێ وەرە لێگەڕێ لۆ من لێگەڕێ هێوارێ هەموومان دادەنیشین عەلەش لۆ دەبیننەوە. باشە کاکە بەس بە قوڕعانە من ئەو مەوزوعەم چ پێ باش نیە. وەرەوە لێگەڕێ. کودێ بە ئاخری عومری بەس ئەو ڕدێنە سپی عەیامان بە. ئەلۆ. دەبینی دەبینی کو ئایا بردین بە ئاخیری. کاکە چ جوابی خزمی بدەینەوە چ جوابی برادەرەکانی بدەینەوە وەڵاهی ئەم بەخۆم خەریکە مێشکم تەقی. ئێستا چ بکەین ئەتو چت پێ باشە؟ کاکە ئەتو بەخۆت برا گەورەی ئەتو بەخۆت ڕێگا چارە چ ببینەوە؟ کورە ما ئەم برا گەورەمە سەری لێم شێواندیە نازانم ئێستا چ بکەم قوڕێ چێندە بەسەری خۆ بکەم. باشە کاکە باش دەبی ئەو ماڵی فەتاحی برادەری نەبی؟ قسەی کرد و لێ بۆوە. کورە کاکە دلێر بیزان چوتە مالێ فەتاحی لۆ مالێ فەتاحی پێ نازانی خۆ شەو کۆر نیە. ئێ باشە و ماڵی کێیەوە؟ چوزانم خۆزیە دەمزانی. فەرموو بزانە چیە. چۆنن باشن؟ وەرە وەرە لای دانیشە. خوا قسەم بۆ بکەن چی بووە کاکە پێم بڵێ. چی بووە؟ چی بووە؟ هەر دەنگ و باسی بابم نیە. چی بووە دە پێم بڵێ کاکە چی بووە؟ تێناگەم. کوا دلێر؟ نایەتە جارێ. دە مەوزوع چیە بۆم باس کەن لە کوێ دیویەتی؟ خوشکم بابم خەریکە مێشکمان بتەقێنی نازانم خەریکی چیە. لەبەر کەس نازانێ خەریکی چیە. خەریکی چیە دە پێم بڵێن با منیش بزانم. سەردانی ماڵەکی دەکا کەس نازانێ ئەو ماڵە ماڵی کێیە. ئەی قوڕ بەسەرم بەم ئاخری تەمەنە ئابڕووی خۆشی و ئێمەش نەبا لە لای ماڵە مێرد و ماڵە خەزووران. کچێ خۆزگە هەریەکەمان بزانیبایە بابمان چ دەکا. کەسمان نازانین بابمان خەریکی چیە. هەر بابایە تەلەفۆنمان لۆ دەکا جوابمان لۆ دەنێری بابتان چوە مارەکی. دەزانم دەزانم بەم ئاخری عومری ئابڕوومان نەبا باشە لە نێو خەڵکدا. ئەی قوڕ بەسەرم دلێر بۆ نەهات. ئێستا لە ڕێگایە ئەویش دێ. چی بکەین چی بکەین. بێتن با عەلە چی لۆ دانێین ئەوها نابیتن. وەڵڵاهی هەر ڕۆژیش کەسێک یەخە بە من دەگرێت و دەڵێ باوکتم دی. کچێ حەیامان دەچی لە ناو خزمان. ئەوە هات ئەوە هات. چی بوو کاکە بەخێر بێی قەزا لە من بکەی پێمان بڵێ چی بوو چیت دی؟ وەڵای دادە چ باس کەم کاکە چ باس کەم ئەوڕۆکە من گۆتم ڕاقەبەی بابم با بکەم بزانم کوێوە دەچی چ دەکا هیچی پێویست نییە خەریکی چییە ئەویش لە پێش مارێوە بەدووی کەتم گۆتم بزانم کوێوە دەچیتن وەڵا کاکە لە دوور ڕۆیشتم ڕۆیشتم چوە پشت غاباتی خانزادی لە تەیراوەی ئێ کاکە خانیەک بوو ڕاست تەماشا ئەو لاو لای کرد و بە ترسەوە ڕاست چوە ژوورێ. ئێ نەتزانی ماڵی کێیە؟ چوزانم ماری کێیە کاکە چوزانم. باشە دلێر گیان ماڵی کەس و کاری خۆمان نەبوو؟ ناوەڵا ماری کەس نەبوو. یەک دەقە ماڵی مام فەتاحی نەبوو؟ کورە کاکە مام فەتاح من 100 جارم بردیتە وێندەر کاک مام فەتاح لە وێندەرە ماریان لە موفتیە. ئەدی مام عەباسی برادەری؟ مام عەباس 24 سەعات لە ئیشەیە کا لە مارێ دوای هەر بەینیان نەمایە ئەویش ماری لەوێ نیە. کورە زوو زوو دەستە ماری مام خدریش کاکە. کورە کاکە خۆ ئەمن جێل نیمە کەسی مە نەبوو خزمی مە نەبوو هەر مەنتیقەک بوو قەت بەیەندە بەو فەرعیدا نەچوویمە ئەمن. بە قورعان برام بابم حەیای مەی برد تەواو. ئەوەی لێ دەترساین و دەمانویست ڕوو نەداتن ئەوە ڕووی دا. وەڵاهی ئەمن هیچ مێشکم لە بۆ شتی باش ناچی لەو مەوزوعەی. نا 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 ئەو قسانە مەکەن بەشکو وانەبێت کوڕە گەر ڕۆژی خۆی ژنمان بۆ بێنایە ئێستا ئاوامان لێ بەسەر نەدەهات. کچێ دە تخوا ئەگەر توش کڕ نەبی ئەت نازانی ژنی بینی بەرا لۆمان زیاد دەبیتن شریکمان لۆ زیاد دەبیتن. وەڵا بابم سێ خانی هەیە دوو خانی دەداوی بە هەرسێکیشمان خانیەک بە هەر چارمان خانێکمان وەردەگرت. ئێ براکانم بەقوربانتان بم سەهمەکەمان بەش کردایە باشتر بوو لەوەی کە ئابڕومان بچێت. کچێ ئەوەی تو باسی دەکەی ئەو سەروەت و سامانە فت تازە تەواو ڕۆیی. بەسە ئەلێرە پێویست بۆ مناقشە ناکا عەلە چی لۆ ببیننەوە. ئێستا ئابڕووەکە و پارەکەش ڕۆی. یەک دەقە گۆران. بەڵێ کاکە. لۆ ئیشەکەمان لۆ ناکەی. چ بکەم کاکە؟ بە حوکمی ئەوەی بابم ئەتوو لە هەموومان خۆشتر دەوێتن ئەوەندەی بکە بە هەناو ئەچی بە قسەی خۆش ئەو بەینێ بام بینەکنە خۆت. کاکە بینەکنە خۆت هوردە هوردە قسەی لێ دەرینە بزانە چی لە من سەیرە و بەتەمای چیە. ڕاستەکا ڕاستەکا بەقوربانت بم. کاکە وەعد بیتن هەر کاتەک ئەو میراتە دابەش کرا بەشی تو زۆر زیاتر بی لەمە باشە. گۆران بەخۆت دەزانی ئەمن لە قسمی داخلیمە ئەی ئەوەتە دادەشمانەوە سەرکەوتی مێردی بە کەلک هیچ نایە. بەخوا ماڵە خەزورانم نایەڵن خۆ سەرکەوت پێی ناخۆش نیە بەس خەسو خەزورم دەڵێن چۆن ئەو لەوێیە ئێمە نەیەین. کچێ ڕاوەستن ڕا ئەدی من چ لە چارەی خێزانم بکەم. من قسەی لەگەڵ کەم. نا بابە نا. نابی بە قسەی تو نابی ئەم قسەی لەگە دەکەم کاکە وەعد بیتن هەر کاتێک میرات دابەش کرا 50 مسقال زێڕ لۆ بکڕی باشە. ئێ وەڵایی گۆران لەوەی باشترت پێ شک نایە. باشە من قسەی لەگەڵ سارای دەکەم محاوەلەش دەکەم لەگەڵ بابیشم قسەی بکەم بینەوە ماڵی خۆم. بەقورباندم ئەو بەلایەمان لێ زۆر باشە بەقوربانت. باشە. بەس گۆران ئەتۆ ماوەی کە دەی بەیەک نەخۆی لێی تەئکید کەوە بزانە تەلەفۆنی لۆ دێ تەلەفۆنان دەکا کێوە دەچی کێوە ناچی کاکە ئەگەر ژنی هینابی بابزانی بە تەراقدانی دێن کاکە ئەو میراتەمان لەدەست نەڕوا. ڕاست دەکا جوان تاقی بیکە. دلێر ئەمن بەخۆشم حەز ناکەم بابم ئەو سەروەت و سامانەی بەهەدەر بدا بەخۆشم حەز ناکەم. بەس ئەم محاوەلەی خۆم دەکەم بەس ئەنگۆش لەسەر بەڵێنی خۆتان دەبن ها. کورە کاکە لەسەر وەعدی خۆمانین کاکە وەڵا. وەعدی لەمن وەگرە. تەواو؟ تەواو. کەسم بۆ تۆ بێ باشترە تا بۆ بێگانە. باشە ئەمن لەو دەقەیەڕا دەڕۆم لەگەل سارەی خیزانم قسەی دەکەم و محاوەلە دەکەم بابیشم ڕازی بکەم. ئێ دە ئەوە زۆر باشە. تەواو. یاڵا یاڵا. ئەمن ڕۆیشتم جارێ. بتبینم. خوا لەگەڵ. ئەخە کاکە وەڵاهی نازانم بابم بەردێنی سپی کوشتی وا دەکا. لێی گەڕێ لێی گەڕێ ئەوە گۆرانمان تێگەیاند خوا دەکا گۆران بینتە کنە خۆی ئەمە تێدەگەین دەچنە بنج و بناوەی دەزانین ئەو کابرایە بەتەمای چیە. خوایە ئەو شەڕەمان لە کۆڵ کەوە. ئامین یاڕەب.